سلام برادرینا، چۆنن باشن؟ لەو ڤیدیۆی باسی شتێکی جوانتان بۆ دەکەم. ستیف هارفی کە هەمووتان لەوانەیە وەکو نەک هەمووتان، یعنی بەشێکی زۆرتان لەوانەیە وەکو ئەکتەرێکی کۆمیدی ناسیبێتتان، بەڵام دڵنیام کە زۆرێک لە ئێوە ئەو وتارانە بینیوە لەبارەی مۆتیڤەیشن فەلسەفەیەکی زۆر جوانی هەیە، و یەکێک لەو وتارانە یاخود یەکێک لەو کۆتەیشن و قسانەی کە ئەو باسی دەکات دەربارەی ئەوەی کە مرۆڤ چۆن دەتوانێت ببێ ملیۆنێر یاخود سەرکەوتنی دارایی چۆن ڕوودەدات. فەلسەفەیەکی زۆر جوانی تێدایە لە قسەکانیدا. من کردومە بە کوردی، هەر بە کورتی بۆتانی بازەکەم، بەس ئەگەر تێبگەن لە بواری دارایی لە ژیانتان زۆر زۆر ئیستیفادەی لێ دەکەن. یعنی فەلسەفەکە مهمە، کە ئەو خاڵی کە یعنی تایبەتە بەو شتە دێخەمە ئەخیر. چەند خاڵێک بازەکات بە کورتی خاڵەکان بۆ بازەکەم، بەس ئەوەی ئەخیر مهمە لە هەمووی مهمترە ناوەڕۆکی بابەتەکەیە. بێگومان خاڵێکم دەبێت تۆ بزانی کە هیچ مرۆڤێک ناتوانێت لە پڕێکا ببێت بە ملیۆنێر. واتە دەبێت خاڵی دەستپێکردنت هەبێت، چۆن کەسێک لە بواری دارایی لە پڕێکا بەرز دەبێتەوە. باسی گەندەڵی ئۆشتانە ناکەمەوە لە بەرچاوی خۆر لابم، باسی کەسێک دەکەم کە پشت بەتوانەکانی خۆی ببەستێ و بە حەڵاڵی پارەکە بەدەست بێنێ. خاڵی دووەم ئەتوو هەموو مرۆڤێک مۆهیبەیەکی هەیە، تاڵەنتێکی هەیە، هەموو مرۆڤێک توانایەکی هەیە، بەس لەوانەیە ئەو توانایە نەدۆزی بێتەوە، نەزانی ئەو توانایە چییە. هیچ مرۆڤێک پەروەردگار دروستی نەکردووە کە مۆهیبەیەکی نەبێت، بەڵام زۆر جار مەشغەڵەتی ژیان وامان لێ دەکات کە ئەو یعنی تەرکیزمان ناکەوێتە سەر ئەو شتەی کە هەمانە، ئەو مۆهیبەیە کە هەمانە. یعنی هەموو کەسێک لە بوارێکا شارەزایە، لە بوارێکدا سەرکەوتووە، بەڵام چۆن ئەو شتە دەدۆزیەوە؟ چۆن دەزانی تۆ لە چ شتێک دەتوانی لە چ بوارێکا سەرکەوتی بی و پارە بەدەست بێنی؟ کەواتە زۆر مهمە ئەتوو بتوانی ئەو مۆهیبەیەی خۆت بدۆزیەوە. ئەو مۆهیبەیە چۆن دەدۆزیەوە؟ تەبان ڕێگای ئاسانکاری بۆ دۆزینەوەی ئەو مۆهیبەیە کە تو هەتا ئەوەیە کە تۆ بتوانی مەسەلەن تۆ دەتوانی چ ئیشەکەی بە کەمترین ماندووبوون و بە سەرکەوتووی، بەبێ ئەوەی کە ڕقت لە ئیشەکە بێت، بە کورتی یعنی حەزت لە ئیشەکە بێت، بە کەمترین ماندووبوون بتوانی ئیشەک بکەی. ئایا ئەو شتە چییە؟ بە دوای دابگەڕ بیدۆزەوە. ئەگەر مێشکت ناپڕژێتە سەر ئەو شتە کە دەتەوێت یعنی بە کەمترین ماندووبوون ئیشێک بکەی و پارەش بەدەست بێنی، بڕۆ بگەڕێ، بڕۆ لە بازار تەرکیز بدە لە هەموو دوکانێک، لە هەموو شتە. ئایا ئەو ئیشە چییە کە ئەو هەموو هیبەیە چییە کە تۆ هەت؟ ئەگەر هەر نەتوانی لە گەڕان و لەو شتانە، وەرە لە ئینتەرنێت بگەڕێ، لیستی ئیش بدۆزەوە، بزانە چ ئیشێک هەیە لە دنیادا، چی هەیە. دوایی وەرە لە ماڵەوە دانیشە لە ژوورێک لەگەڵ خۆت بیر بکەوە، بزانە سێری ئەو شتانە بکە، بزانە ئەو ئیشە چییە کە دەتوانی بە کەمترین ماندووبوون ئەو ئیشە بکەی، بە سەرکەوتوی ئەنجامی بدەی، ئەو مۆهیبەیە چییە کە تۆ هەت. خاڵی سێم ئەوە پەیوەندی بە ستیف فینیوە، یعنی بەخۆم زیادم کردووە، ئەویش ئەوەیە بەشێکی زۆر لە کۆمەڵگای ئێمە، کۆمەڵگای کوردی بەتایبەتی، شەرم دەکات لە ئیشکردن. شەرم یعنی نەک لە هەموو ئیشێک، بێگومان یعنی هەندێک ئیشەیە شەرمی لێ ناکەین، بەڵام بە شێوەیەکی گشتی ناژڵێم هەموو گەنجانمان و هەموو خەڵک، بەڵام یعنی باسی بەشی زۆر دەکەم، بەشی ئەغلەبیە و زۆری دەکەم لە کۆمەڵگادا، کە لەوانەیە شەرمێکی هەبێت نەتوانێت هەموو ئیشێک بکە. مەسەلەن لەوانەیە گەنجێک شەرم بکە، بڵێ من لە مەطعامی قاپ بشۆم، یان وەلحاسڵ هەندێک ئیش هەیە کە کۆمەڵگای کوردی مشکلەی هەیە لەگەڵ ئەو شتە شەرم دەکەن. بەڵام ئەگەر بچێتە وڵاتێکی تر لەبەر ئەوی کەس نایناسێت، زۆر ئاسایی ئەو ئیشە دەکات، پێی زۆر زۆر ئاسان. لێرە بەهۆی ڕوانگەی کۆمەڵگا، کەواتە غەڵەتەکە لە شوێیە، ئێمە نەزرەمان بۆ ئەو شتە و یعنی نەزرێک دەدەین بە ئەو کەسە، ئەو گەنجە کە ئەو ئیشە دەکات، کە ئەو شتێکی کەمە بۆی ئەو ئیشە دەکات. بەڵام بە پێچەوانەوە ئەو بیرکردنەوەی زۆر زۆر غەڵەت. جا هەمومان لەوانەیە بۆ فترێدا تێپەڕی بین، کەواتە هەمومان غەڵەت لەو مەجالە. زۆر جار لەوانەیە ئەو کەسەی کە نەزرێکی کەمی هەیە بەرامبەر بە تۆ، کە ئەتوو مەسەلەن دەستیش ئیشێک دەکەی خەڵکی کە نایکات، لەوانەیە لە مستەقبەلدا مەمنون بێت ببێت بە مۆزەفی تۆ، لەوانەیە مەمنون بێت کە کاتێک کە تۆ سەر دەکەوی لە باری دارایی ئەو کەسەی کە نەزرێکی کەمی هەیە بەرامبەرت، لەوانەیە لە مستەقبەلدا مەمنون بێت کە تۆ قبولی کێ ببێت بە مۆزەفی تۆ، کەواتە پێویست بە شەرمکردن ناکات. ئەوەش تەبەن چەند هەنگاوێک کە پێویستە ئەو هەنگاوانە بنێ بۆ ئەوەی زاڵبی بەسەر ئەو مۆزوعەدا، بەڵام بە جددی زۆر زۆر بەربڵاوە لە کۆمەڵگای کوردی، هەرچەند کەسیش باسی ناکات، بەڵام یعنی هەمومان وابووین. ئەمنیش بەو فترەی داتێ پەڕیوم کە لەوانەیە شەرم بکەی، ئیشێک بکەی کۆمەڵگا بە نەزرەیەکی جیاواز لێت بڕوانێت. تەبەن ئەو خاڵە بخۆم زیادم کردووە لە وتارەکەی ستیف هارفی دانیە. خاڵی ئاخیر کە لە هەمووی مهمترە، فەلسەفەکە لێرە دەست پێ دەکات. مرۆڤ
کبیه به ببید با میلیونر لسی و دست پیدا کرد. تو اگر بته ببی با میلیونر لبریکا نه تو اینی بسی مثلا میلیون دلار لناکاو پیدا کرد. با اوی ببید با میلیونر با اوی سرکوی لباری داره پیوسته او بزنی بتوانی که شتک بدوزی و ده دلاری پی پیدا کرد. بیر لوب که تو دتوانی چی ایشک بکی که دتوانی ده دلاری پی پیدا کرد. هر ایشک بد مشکل نیه. المهم بیر لوب که چون دتوانی ده دلار بدست بیانی. مثلا او رو دسی دلی او رو چی ایشکه که بیک برانبر ده دلار بدست بینم یعنی او کسا ده دلارم بداتی ایشه که باب کم ده دلارم بداتی کواتا فلسفه کلیره خالی دست بین کردن دوید بسی بیر لوا بکه و چی ایشه بکم او رو مثلا ده دلار بدست بینم جا من علاقم نیا او ایشه چیه تو خود حالی ده بجیری آیا برو گلو بروشه بفروشه لسر زاده برو نازم چی بکه المهم تو چون ده توانی ده دلار بدست بینی کواتا خالی بدات ده دلار که زور نیا چون ده دلار بدست بینی که سرکو تو بوی لوی که ده دلار بدست بینی قاعده ای که پیدالن زربیده و تا لیدانیده او ده دولار زربیده بکه و تا اوش اوشتی که ده دولار ده بدست یعنی او ده زاره دیر بکه یعنی ده زاره تر ده دولاری بدست دینی که و تا فلسفه که لیره ده تو شتیک بدوزو که بتوانی ده دولاری پی بدست بینی برو اوشتا ده زاره تر بکه که و تا ده بیتا 100 دولار ده کرا ده 100 دولار دوباره بکه و روژه کتر به همان شیوه زربیده بکه دوای اوه که مثلا سرکو تو بیتوانی بره کوب که تو بیر لیشه کتر بکه و بیر لشته بکه که چون ده تو یعنی مثلا ایشه بکی 100 دلار بدست بینی یا خود 200 دلار بدست بینی یعنی فکری مروف تطور دکاد لگل کاته که تو لبانسو عکده بی ورده ورده هزرت پیشکوتو ده به لباری تیگشتن لباری داره بیر لوا بکوا که چون بتوانی او جاره 100 دلار بدست بینی که رنگا او رنگا دوزیه و که بتوانی 100 دلار بدست بینی ضربی دی بکا ده جار او ایشه بکا 1000 دلار به همان شیوه که توانید 1000 دلار بدست بینی چون دتوانیش اوش ضربی دی بکا واتا دکاتا واتا ده زار او ایشه بکه دکات ده هزار دولار به همان شیوه یعنی واتا هنگاو به هنگاو دارو لآخیر دا که توانید مثلا ده هزار دولار بدست بینی بیر لوا بکه و که ده زار او ایشه بکه واتا ده هزار دولاری دکاتت چند دوائی او صد هزار دولار ده صد هزار دولاری دکات ملیون اک دولار فلسفه که لوا دایا هوادار موازح به للاتان فلسفه که لوا دایا که اتو لهنگاو یکم که دست بینه که ده پشتیک بدوزی و که بتوانی مثلا ده دولاری پی بدست بینی برو ده زار او ایشه بکه ده زار او ده دلاره بدست بینه دکات 100 دلار یعنی سیر که روزک د چی مثلا شتک د دوزی او سید بوب کم با کس د رسید بوب کم بد دلار روزانه ده زار او ایشه دوباره بکوه دکات 100 دلار به همان شیوه که چند جارک او شت دوباره کردو انجا بیر لو ده کیو ما شمن چی بکم شتک بفروشم شتم تجارت یک کم بو ای بتوانم 100 دلار بدست بینم لجاتی ده دلار 100 دلار ضرب دی که ده زار او شت دوباره کو کده توانی 100 دلار پی بدست بینی دکات 1000 دلار یعنی واته هنگاو به هنگاو فلسفه کلیره دا اوه یا تو شتیک بکی که مبلغی که دیار کراو کلمش کی خود دانه او او مبلغه بدست دینی دوای او شتن دوباره دکی و هنگاو به هنگاو واتا همو او کسانی که سرکوتو بون لبواری دارای آیا درچیان پی کرده بید یعنی درچیان پی نکرده بید باشیوه سرکوتو بون مثلا کسی که مطعمی هی بابلی هر باشیوه دستی پی کرده سرکوتو بون یعنی مثلا شتیک دفروشی با 10000 بلین دوای او چند شتیک تا دفروشی باشیوه 10000 دینار ریتر ده زار شتک دوباره بکو ده کات 100000 و تا اتو ک بته ببی ب میلیونر ده به کم ز بیلوب کیو چون 2 دلار بدست دینی آیا بلای تو زحمت ک بتوانی 2 دلار بدست بینی ای شپ کی 2 دلار بدست بینی اگر با زحمت او معنی و خلل لجانی تو ده معنی و تو یان مشکلی بر کنوت یان او تا نا پروژه سر او ک چون بر یار بدی والحاصل رگیگ بدو زو ک کم زار بتوانی 2 دلار بدست بینی چون او رگی دوزی تو دوای او ورده ورده فکرکت چون دلی تنظیم بکو وای لبکه که پیش بکوید هوا دارم استفاده هبید بوتا هرش